حاضر يا ام رومان، لسر كونتينيتيه كاتا كونتينيتي اما بيه اشي لسر اوكي كاتا كونتينيتي كونتينيتي كون كونتينيتي كاتا كونتينيتي ما كونتينيتي سي شرطي هي يا كم شرط كه هي في سكاد بشي كاتا اف اوف اي كاتا كنخشيش معنى ابي اي كتشي بي ابي تشي درشي نخشكا ابي ريال نمبر درشي شرطي دوهم تيا ابي لمتي بودابني كاتا لمت بي ممتن بمشي ونسم اكس بو اي بو فانكشنك ابي تي بي ابي موجود به يعني ابي هبت كاتا لمتي ابي هبت كلمتي هبو او كاتا شرطي سي هم تي بجيكين شرطي سي هم كاتا اف اوف اي يكسام بي با لمتي اكس بو اي بو اف اس كاتا امس شرطا ابي هبت بو نمونا اما اكسرسايز يك جاري كاتا اگر چی به اف اکس کمان چی به اف اکس یکسان به با اکس توان دو ناسان سی كاتا یکم شد كاتا هم بلک کنتونیتی این کنتونیتی نیه لچی ره ایز کنتونیتی کنتونیتی ات اکس یکسان به بچن به یک کاتا این چیکن کاتا الان ایفی یک یکسان به یک توان دو ناقصان سی ببرا مزید دانه با یکی مزید ناقصان سی مزید است اه کاتا زید کاتا کاتا چند یکسان با چوار کاتا دانه این چیه چوار دانه لا ریال نمبر ای باشا ایما چیکن دو اما هنگاوی یکم هنگاوی دوم چیه لیمیت که ورگی لیمیت کاتا ال اکس بو چنده چیه بو یک چیه بو چی بو اف اکس کاتا لیمیتی اکس بو یک چیه بو نقشه کما چیه اکس توانی دو زایدن سی كواتا لجاتي او اكسا چي دانين او يكا دانين كواتا اكاتا كواتا يك تواني دو زايدن سي او يكسانا بچوان كواتا لمنتش من موجودة كواتا شرط سي هم يتناوا شرط سي هم چيه شرط سي هم ويكا لي اف او بي اك يكسانا بچوار او يكسانا بچي يكسانا بلمتي اكس كواتا نزيقه بتولي يك ابو اف اكس اف اكس اكس امشي او نقشي كاتا اما تيا اما كونتونيتيا كاتا اما كونتونيتي من زاني بو نمونيكي كا اكس بي نمونيكي تر بكاري هني نمونيكي تريش من اسا دست في اكين نمونيكي دو هم نمونه دو هم چی معنی f of x نمونه دو هم f of x یکسان به بچی یکسان به x لسر x plus 1 x plus 1 و is continuity continuity at x یکسان به بچن بسی کواتا یکم شرط که همانه جاره اوی چیب که نوی بیرگ لبم کنوا کواتا دومینکی که بیری دیگه کنوا دومینکی بری تیل چی جاره یکسان به رنج یعنی یکسان به ریل نمبر کن
جگە لە چی لە ناخسنێک کاتە ناخسنێک ژێراکە بە سەفەر کە بۆی پێناسە نەکراوە کەواتە یەن یەکەم هەنگاوکە دەست پێکەین fx یەکسانە بە x لەسەر x پلاس 1 لە جیاتی x-ەکە چی دانین؟ لە جیاتی x-ەکە کاتێ fx c یەکسانە بە چی؟ یەکسانە بە c لەسەر c زائدەن 1 بۆ یەکسانی شەوە چەند؟ c لەسەر 4 کاتە ئەمە چی؟ ئەمە حاڵەتی یەکەم کاتە شەرت یەکەم شەرتی دووهەم لە متوەرەگرین بۆ چی؟ x نزیک بێتەوە لە c بۆ fx کەواتە لێرە کاتە لیمتەکەمان لیمتی x بۆ c c وەرە نەخشەکەمان چیە؟ نەخشەکەمان x لەسەر x پلاس 1 کاتێک کە چی دەکەین؟ لیمتەکە لابەرین کەواتە کاتە چی؟ ئەکاتە c لەسەر c پلاس 1 و یەکسانیشە بە c لەسەر 4 ئەو کاتە شەرتی دووەمیشمان هەیە کە مەوجودە ئەمیش چیە؟ دانێ لە r کەواتە شەرتی سێهەمیش کە f بۆ c یەکسانە بە چی؟ بە لیمتی x کە نزیکە بێتە لە c بۆ f of x و یەکسانیشە بە چی هەردووکیان؟ c لەسەر چوار اما به نسبت چی؟ نمونه دوامو به نسبت نمونه دوام نمونه یکی تر من هیه دوه اوا هم نمونه ایش من هیه اگزامپل یکی تر اف اکس یک سانه با دو حالت تیه دهنه کن اکس توانی دو زائد دو لكن نقصه كترين هشت ناقصة x x قولة تو يكسانة لدو x شكترة لدو كاتا دو حالتا قلي بوانا من قلي prove that قلي prove it is a discontinuity continuity kata verdama at x at x x ami bedu kata ama jare kati x ami bedu ama halati yakami ama halati yakam kata ama bi yakam dani ama yakam حالتی دو همی اکس گارتر بده دو اما دو هم دانه سه هم دو کاری که هبه کات اکس بچوکتر بده دو کات سه دو کاری هی دو کاری یکم اما دو کاری یکم اما دو هم او سه هم کاتا اما نقطه قاطع من هی کاتا اما دو اما نج دو ئەوێ ئاگامان لێبێ هەردووکی ئەلێرە داوکراوی یەکەم کە سێرەکەی مە دووە کەواتە ئەمەش نقطەی قاطعەکەی چەندە دووە ئەمەشیان دووە کەواتە هەردووکیان دووە لەم کاتەیە پێویستەکە چی بکەین پێویستەکە لە ڕاست و لایچاپیش وەرگرین کەواتە لە شەڕتی یەکەمەوە کە دەست پێکەین کە ئێکس یەکسان بێ بە دوو کەواتە یەکەم ئێف ئێکس ئێف ئێکس یەکەمان چەندە ئەگەر دوو بێ کەواتە بۆ دوو کامیانە دالەی یەکەمێنە بۆ دالەی یەکەمێنە کەواتە یەنێ ڕێ یەکسانە بە چی؟ یەکسانە بە ئێکس دوو توانی دوو زائدەن دوو بۆچی دالەی یەکەمە لەبەرەوەی ئەمە دووە لێرەش یەکسانەمانە کەواتە دالەی یەکەم بەکار ئەهێنی و یەکسانشە بە چەند؟ یەکسانە بە چوار پلاس دو و یەکسانە بە شەش شەرتی دووهەم شەرتی دووهەم دوو لیمتە هەیە لەبەرە قاطعە لە بینی هەردووکیانە کە جیانەکاتەوە کاتە چیا بێت هەردووکی بەکار بێنێ
كاتا إيلي يك و إيلي دو أبي هادو شان همان نتجي درچه هادو كان يكسام بو كاتا لا رسو لا يشب أو كاتا چيا أو كاتا بيالين لمتي هيا أبي يكسام بي نتجي كان أگر يكسام نبو كاتا شرطي سيهم بيوزنا كجيبا جي كي شرطي سيهمي چونك أو لمتي نابي عمل دو كاتا من شرطي عمل يكام بو كاتا يندس اگن بلمت لمت بوتي اكس نزيك بتولى دو بوتي بو اكس توان دو بلاس دو كاتا كاتشي بي كاو كاتا لمتا كلا بي كاتا كاتا دو تواني دو زايدا دو ويكسانا بشش كاتا اما رايت ورايتا دای لفتیش به لفتیش کن لفتیش کن به همان شیوا لفتی که آتایی دو هم دانه اما از نویشه نیچی ال یک اما اکس به نزی که بتو لدو که آتا حالتی دو هم که دای چپا با نقشه که نقشه کش هشت او که آتا که لمتا که لابرم که آتا هشت ناقصن دو به اکسانه با شش اما پیشی بیوید به L2 که واتا لیره L1 یکسانه به L2 که واتا چیا لیمت که واتا لیمت موجوده واتا لیمت اگزیست اما جا که واتا شرطی دومی جبا جکره اما هنکاله لی رسولای چپ که بکاری مهنوه لكن تنها تنها لحالة يكسانا كي أبكار يعني أبي أقدر تنها تنها لحالة يكسانا كي أبكار يعني ليش حالة كي أبكار ما هنا بيست بي نية شرط سهم كهيا FX تيا FX يعني F يدو يكسانا بجي لمتي X كنزي كي بتولدو بو F X كواتا اما شرطي چنه بوده سينا شرطي سيهم كواتا چيا continuity كواتا اما continuity كواتا اما continuity اي حالتي اگه كالي اگر X چي بيه گوره تربل دو بعد جان امان چيه كا كواتا X يكم شرطي بسارة جيو جيو يكم Fي Fي دو کاته که گوره تر بیه کاته نقشه یکم یعنه افی دو با چکتا او گوره تر مجال یعنیه کاته تنها تنها نقشه یکم که بکنه اکس توانی دو نه اکس دو توانی دو پلاس دو یک سانه با چند یک سانه با شش کاته اما با حالته اتوانی و شوی که تر دای بینین کاته و دانی که چیه كاتا ودانين كا اي بي كاتا او نخي كا همانا كلا دو غورترا كاتا نايني اي اي غورترا بلا دو بو نمونا بو شويدانا او شرط يكم بو شويد جبا جكري كاتا تو دائما چيب كاتا كالي غورترا بلا دو كاتا من ليرا كال غورترا كاتا تأكيد وكا نخشي يكما تأكيد وكا ام نخشي او كاتا شكي او كاتا بچي دانين ایکین اکس اکا اکین بچی ایکین با ای کواتا یکم شد که همه بو کواتا اف ای یک سانه با ای توان دو زایدن دو لیمتی بولگو کواتا شدی دو هم لیمت لیمتی اکس بو چند بو ای کواتا ایش بو چیه هر بو نقشه چنه ما بو نقشه یکم ها چون که گورت را زایدن دو و یک سانی شبا کاتا یک سانی شب کاتا یک سانی با چی یک سانی با ایتوان دو زایدن دو شرطی سی همو آخیر کاتا چی من هی شرطی سی همو آخیر کاتا چی اف او ای یک سانی بلمتی x نزيك بيته ولا a بو f of x كواتا اما طوال كواتا اما شرطش من
جبجه کرد که تا داوکراوی دو همیشن تواب داوکراوی سی هم اسم نسکیم داوکراوی سی هم برس به داوکراوی سی همیشه و که بس ما که داوکراوی یک من باز کرد داوکراوی دو من باز کرد داوکراوی سی همیش اسم دست بگیم که چیه اویش که چیه که گورتره هنم چوکتره لچن چوکتره ل دو که اکس چوکتر لدو امیش به همان شیوم اکس افو اکس چوکتر لدو کاتا به همان شیوه کاتا چی به کاتا یه مجرم سین ای چوکتر لدو فرازیه و دانی لیت لیت بم شیوه ایگوانه با کاتا به همان شیوه فرازیه کم f of a یکسانه بال نبرو بچوکتره که واتا نقشه دو همه بکرین که چیه هشت نقصن اکس واتا هشت و ای نقصن ای که واتا فرضی دو میشنیم بکرینیم فرضی دو هم لیمیت ورگ دی اکس با چی با ای من ای هم دانه و تولاش بی دانه ایدیه که من ای ایدو همین بی دانه زیاده رات یادیه هیچ چیان غلط نیه هشت ناقصن x که آتا که کرمه برین که آتا کلم تکلا برین که آتا که هشت ناقصن a شرطی سی همی که هیتی limit تی x بو a بو هشت minus x یکسان با limit a که آتا دالکت چیه که آتا فانکشنەکە چیە؟ فانکشنەکە is continue کاتە لێرە ئەمەش continue کاتە وە هەرسێ داواکاریەکەی من تەواو کرد نمونەیەکی ترمان هەیە ئەم نمونەشە چیە بریتێ لە ڕەگ کاتە ڕەگی نەخشەکەمان بریتێ لە ڕەگی یەک ناقسەن x بەس لێرەیە چی یادی تێ پەتریکی داخراویەت هەیە کلۆزە کاتە لەو کاتەیە پێویستەکە سێ حاڵەت وەرگی دانەیەکە حاڵەت سفری کاتە اما صفر بین لیره صفر دانه بین لیره چی دانه نیوان چی اله نیوان نقصن یک یکه کارت اکس یک وره گری کارت اکس دو وره گری کواتا کارت که فتری اکی دخرا و تبو کواتا هول با نوراسکی وره گری کارت حالت اکی که لا نوراسکان وره گری کارت ایسا ای مکدس کن با شرط و شرطو کنی با جه و جه کنی کارت بمشیوی کارت یکمین ای کارت داوکا یکمین شرط یکمی که اتا f با صفر یکسانه با چی؟ یکسانه با رگی یک ناقصن صفر دو جا و یکسانه با چند؟ یکسانه با یک b که اتا لیمیتی x که نزیکی به تو لا صفر با رگی یک ناقصن x دو جا یکسان که اتا چی لابم؟ لیمیتکه لابم؟ لما تكلم لابري رجع راسه خود شيء كم طبيعي إذا كم هو يكسر راسه خود اللي جاي يكسر كيا شيء دارم صفر تواني دو ويكسر شو بتشان يكسر له بقى يك شرط سي هم من هي شرط سي هم لا شرط يكمل دوم دوم هي كواتا سي يكسر له بقى شيء لمتي اكس نزيك بيته ولا صفر بو اف اكس يكسر له بقى شيء ب نقشي هنا اف اكس صفر كاتا كونتينيو كاتا ايش كونتينيو ينا سر دو هم دانا كاتا دو هم دانا اما دو هم دانا كاتا حالتي يكمية او همانا كاتا نقصن اك فتر داخل اوكي كامانا كاتا ام ناو راست لاي راست و لاي چپ هردو كي جب جيكي كاتا شرط شروطكا هر به همان شيوه اي بدانيم اف اكس شي نقصن اك كاتا فتري نقصه کم رگی یک سانه با چی؟ یک سانه یعنی یک سانه با رگی یک نقصن یک پا نقصن یک پاور دو و یک سانه شب رگی یک نقصن یک و یک سانه شب صفر کاتا ای دو هم دانه کاتا شرطی دو هم بی لیمیتی x بو چی بو نقصن یک
بۆچی بۆ نەخشەکەی یەک ناخسن x توانی دوو و یەکسانیشە بە ڕێگی یەک ناخسن ناقص یەک بە دووجایی و یەکسانیشە بە ڕێگی یەک ناخسن یەک و یەکسان بە سەفەر. شەرتی سێهەمی لیمیتی x نزیک بێتەوە لە ناخسن یەک. بۆچی؟ بۆ نەخشەیەک ئەو نەخشەی هەمانە x توانی دوو یەکسانە بە ئەو نرخەی کە ناخسن یەکە کە تیاوانە تەطبیق کردووە. کەواتە حاڵەتی دوو سێهەمی بۆ ئەو ئیشەی کە هەمانە جێبەجێکەن، کەواتە شەرتەکانی بەسەرە جێبەجێکەن، کەواتە a بە هەمان شێوە f یەک بێ، ئەو کاتە کاتە ڕێگی یەک ناخسن یەک دووجا و یەکسانیشە بە ڕێگی یەک ناخسن یەک و یەکسانە سەفەر. b حاڵەتی b کەواتە یەکسانە بە چی؟ حاڵەتی b مان هەیە کاتە شەرتی b لیمیتەکەمان هەیە کە x بەرەو شۆڕە بەرەو یەک بۆ نەخشەی چی؟ بۆ نەخشەی یەک ناخسن x توان دوو و یەکسانیشە یەکسەر کە لیمیتەکەمان لابەر لیمیتەکە یەکسەر ڕاستەوخۆتمان چێکەی سەرتاوی جێکەنەوە لە جێ ئێکسەکە و یەکسانیشە بە یەک ناخسن یەک و یەکسانە بە سەفەر. شەرتی سێهەم کە لێرە ئەنووسم، ئەمە شەرتی سێهەم ئەلێرە ئایەکی بۆکەم. شەرتی سێهەم کە سیە چیە؟ لیمیتی ئێکس بەرەو یەک بڕوە بۆ ئێف ئێکس کاتە نەخشەکەی هەمانە یەکسانە بە ئێفی چی؟ ئێفی یەک کاتە چیە؟ کۆنتینیو کاتە ئێت ئێس کۆنتینیو بۆی دووهەمیشیان ئێت ئێس کۆنتینیو یعنی هەرچی کە کۆنتینیو کاتە ئەو دالەیە کۆنتینیو لە هەموو حاڵەتەکانیان. ئەمە نمونەیەکی ترە، نمونەکەی تر لێرە بە نرخی ڕووت، کەواتە ئێمە جارێ نرخی ڕووم بێنەکەی سالبە، ئەمە بێنەکەی سالبە، کەواتە ئێس ئێمە حاڵی حازر بۆی نرخی ڕووت، کەواتە ئێمە بێک چی بکەین؟ ئەبێ بیکەین بە دوو بەشەوە. بەڵام ئەمە بیکەین بە دوو بەشەوە، ئێمە چیمان پێویستە؟ کەواتە ئێف ئێکسێکمان هەیە، ئێف ئێکسەکە یەکەم بە دووشی بەشی سالب بۆ بەشی موجب، بەشی سالب هەم بەشی موجب، دوو ئێکس ماینەس سێکس ئێکس گەورەتر یەکسان لە چەند؟ تەحدید نەکراوە، یان ناقسەن دوو ئێکس ماینەس شەش. بۆچی ئێکس بچووکتر بێ؟ کەواتە ئێمە پێویستمان بە حەدی فاصڵ هەیە. حەدی فاصڵەکە چییە؟ هەر خۆی یعنی ئەو نرخە، ئەو فانکشنەی کە لەناو چیە؟ لەناو نرخی ڕووتەکە یەکسانیەکەی بە سەفەر. کەواتە حەدی فاصلەکە بە ما دۆزینەوە، ئەمە دوو ئێکس ماینەس شەش یەکسانە بە سەفەر. کەواتە کە یەکسان بوو بە سەفەر، کەواتە چی یەکەین؟ کەواتە دوو ئێکس یەکسانە بە شەش، کەواتە ئێکس یەکسانە بە شەش لەسەر دوو و یەکسانە بە سێ. کەواتە ئەو نرخی کەی دۆزینەوە کە نرخی ڕووتە لەناو نرخی ڕووتە بە فانکشنەکە ئەبێتە حەدی فاصل لە بینی هەردوو نەخشەکەی، کەواتە ئەمە سێ، ئەویش سێ. کەواتە ئێستا من چیم کرد؟ من حەدی فاصلیشم دۆزیەوە، کەواتە پێویستەکە چی بکەم؟ ئێستا لەبەر ئەوی ئێمە نەخشەکەمە بۆچی؟ بۆ ئار. کەواتە چی ئەکەین؟ سێ خۆی تاقیکەینەوە، کەواتە لە سێ گەورەتر و لە سێ بچووک تر، کەواتە پێویستەکەت من ئەمانە تاقی کەمەوە. کەواتە بە هەمان شێوەی پێشوو کاتە یەکەم حاڵت کەیشی تیاکەی ئێکس یەکسان بێ بە سێ، ئێکس یەکسان بێ بە سێ، کەواتە چی ئەکەی؟ یەکەم شەرت کە هەیە، یەکەم ئێف ئێکسی سێ، ئێف ئێکسی سێ لە کامیان هەیە؟ لە نەخشەی یەکەمایە، ئەوەتە لە نەخشەی یەکەمایە.
کواتە نەخشە یەکەمان کەواتە یەکسانە بە چی؟ یەکسانە بە دوو کەڕەتی سێ ناقص شەش کاتەمان لە جیاتی یەکسەکەدامەناوە ناقص شەش و یەکسانە بە چەند؟ شەش ناقسان شەش و یەکسان شەش بە سفر کەواتە ئەمە شەرت یەکەم شەرتی دووهەم لمتی بۆ لەگری باز ئاگا لێی بێ لەبەر ئەوەی کە یەکسانێ و لە حاڵەتی فاسی لە وێنی هەردووکانەکە سێ یەکەیە کاتە هەردووکیان سێیە نەخشەی یەکەم سێ ئەویش سێیە کەواتە بێ چی بکەین کەواتە بێ لای ڕاست و لای چەپ بۆ کەر بێنین وەکو ئەوی پێش و نمونەکی پێش و کاتە ئێکس بۆ سێ بۆ نەخشەی یەکەمیان دوو ئێکس ناقسان شەش یەکسانە سێ یەکەی بۆ دانی کەواتە دوو پی سێ ناقسان شەش و یەکسانیشە بە چەند شەش ناقسان شەش ئەمان کەوانەیە سێ کەوانێ بۆ دانی سێەوە و یەکسانیشە بە چەند یەکسانە بە سفر کەواتە ئەمە لای ڕاست ئەمە ئێڵ یەک کەواتە لای ڕاست ئەمە ڕایت رایت کەواتە لای چەپیش ما پێویستە کاتە ئێڵ ئێکس نزیکە بێتەوە لە سێ نەخشەی دووهەم هێنین نەخشەی دووهەم چی لەگەڵە سالب ناقسان شەش یەکسانە لمتەکە لابۆ ڕێک ڕاستەوخۆ چی دانێ ڕێک ڕاستەوخۆ نرخەکەی تیا دابنێ بە سێ ناقص شەش و یەکسانیشە بە چەند بە هەمان شێوەیەش یەکسانە بە سفر کەواتە ئێڵ دوو کەواتە لێفت لێفتیش ماکرد ئێڵ یەک یەکسانە بە ئێڵ دوو کەواتە لمت ئێگزیت ئێگزیست کەواتە ئێگزیست کە ئێگزیست بوو ئەنجێ چینە سەر شەرتی سێهەم شەرتی سێهەم ئەویش چییە شەرتی سێهەم ئەڵێ لمتی ئێکس یەکسان بوو بە چی بە سێ و ئێف ئێکس یەکسانە بە لمتی ئین یەکسانە بە ئێف ئۆ سێ کەواتە ئەمە داواکراوی یەکەم تەواو کەواتە سێیەکەی خۆیم کرد ئەنجا چیەکەم ئیشەکانی کەشی چیاکەم کەواتە حاڵەتی دووهەم بۆ خۆت کەواتە ئێکس گەورەتر بێ لە سێ هامە حاڵەتی دووهەم حاڵەتی سێهەم ئێکس بچووکتر بێ لە سێ بە هەمان شێوەی نمونەکی پێش و کە دوو حاڵەتی تیا بوو کەواتە بنووسە ئەی گەورەتر بێ لە سێ دەست پێ بکە ئەمیش ئەی چووکتر بێ لە سێ بە هەمان شێوە و ئاگاداری شتێک بە ئەگەر ئەم دەجیاتی ئەم گەورەتر و یەکسانە دانەیەک نووساو و یەکسانە نییە دانەیەک نووساو و یەکسانێ بۆ نمونە یەکسانە و یەکسان نییە ئەو حاڵەتەش بە هەمان شێوە ئیشتیاکەی ئەگەر حاڵەتی فاسیلەکەت هەبوو بۆ نمونە سێ بوو ئەگەر یەکسان یەکسان ئەوش بە هەمان شێوە ئیشی چیاکەیت ئەمەش ئەو نمونەیە کەواتە تۆ دووەم و سێهەم خۆت تەکمیلەی ئەکەی وەکو نمونەکەی پێشم کە لە دوو حاڵەتەکەمان هەیە ئەمەش نمونەیەکی ترە و شکڵێکی ترە لە نمونەکان ئەمیشیان هۆمۆرکە بۆ ئێوە بۆ نمونە نەخشێکمان ئەمان سێ دانێ دانێکە حاڵەتی یەکسان دانێکەن گەورەتر دانێکەم چووکتر کەڵێ فاین کاتێکە چی بێ بزانە کۆنتینیوە لە ڕێگی دووە ئەمەیەکە لە نقطەکان ئەڵێ کۆنتینیوە لە ناقسانیەکە کەواتە ئەگەر ڕێگی دووەکەمان هێنا ئاگا لێی بێ لە شەرتی دووهەممە ئەبێ لمتی لای ڕاست و لای چەپ پیش وەرگری حاڵەتی یەکسانەکە وەرەگری دای لای ڕاست و لای چەپ ئەمان پێویست ناکە ئەو کاتە بچێت ناقسانیەک کام نەخشەیان وەرەگری نەخشەی یەکەمیان وەرەگری دووهەمیان وەرناگری ئەگەر لێی بێ لەبەرەوە چیە لەبەرەوەی بچووکترە یەکسەکەمان
کاتێکم چووکتر بوو کەواتە لە حاڵەتی دووەمە نەخشەی یەکەمێنێک لە بەرەوەی بچووک ترە ئەم هۆمۆرکەش بۆ جەنابتان بەکاری بیدۆزنەوە. ئەمە نمونەیەکی ترە کاتە لەم نمونەیە بۆی بزانین ئایا کۆنتینیومان هەیە لە ئێکس یەکسان بە سێ، ئێکس یەکسان بە ناسان سێ و ئێکسیش یەکسان بێ بە چی؟ ئێکسیش یەکسان بێ بە یەك. کەواتە ئێمە ئەو سێ حاڵەتە بێ تاقیکردنەوە. یەکەمێکە دەست پێ یەکەی کە سۆلیوشنە، سۆلیوشن کاتی ئێمە یەکسەر دەکەی دەست پێ بکەین، یەکسەر بێ ئێمە چیمان هەیە لە بەرەوەی کەرتمان هەیە دیارە بزانین لە چی خاڵێکە چییە کۆنتینیو نامێنێ کاتە غێر محەرەف دەرەچێت. کەواتە ئێمە هین چی یەکەین؟ ئێمە هین ژێرەکە لە چی کاتێکە یەکسان یەکەین بە سەفەر کاتە ئێکس توانی دوو ناقص نۆ و یەکسانی شەبان ئێکس ناقص سێ یەکسان بێ ئێکس زائید سێ یەکسانە بە سەفەر. کەواتە ئێکس یەکسان بێ بە سێ و ئێکس یەکسان بێ بە ناقصان سێ غێر محەرەف دەرەچێت. کەواتە ڕێنجەکەی کە دەست پێ یەکەی کاتە دۆمێنەکەی چییە؟ جگە لە چی؟ جگە لە ناقصان سێ و سێ. کەواتە چییە؟ یەکسەر ڕاستەوخۆ لەم کاتێنە چی؟ کۆنتینیو نییە کاتە غێر مستەمەڕ کاتە لەو دوو نقطەیە چییە؟ is not continue کەواتە ڕێک ئەوەنی بۆ بنووسە کە تۆ کەرتی بینی بەم شێوەیە ئیشی لەگەڵکە. کەواتە چی من تۆ یەکەکەمانە تۆ کاتە ئێکس یەکسان بێ بە یەک کاتە کە ئێکس یەکسان بێ کاتە یەن شەرت و شروتەکان ئێ بەگە ئێکس یەکسان بێ یەک کاتە چیەکە ئەکاتە یەک لەسەر یەک توانی دوو ناقسەن نۆ و یەکسان شەبە چی یەک لەسەر ناقسەن هەشت دووهەم شەرت کە هەمانە لیمیتی وەرەگری ئێکس بچن بۆ یەک بۆ چی ئێکس لەسەر ئێکس توانی دوو ناقسەن نۆ بە هەمان شێوە لیمیتەکە لابرە کاتە یەک لەسەر یەک دوو جە ناقسەن نۆ و یەکسان شەبە ناقسەن یەک لەسەر ئێکس لەسەر هەشت بە هەمان شێوە. کەواتە شەرتی سێ هەمە هەیە کاتە لیمیتی ئێکس بۆ یەک ئێف ئێکس یەکسانە بە چی بە ئێفی یەک کاتە چیە ئیت ئیز کۆنتینیو. ئەمەش بەنسبەت ئەم نمونەیەوە. ئەمە نمونەیەکی ترە. نمونەکە دۆزینەوەی ئە و بیە، ئەڵێ فەنکشنەکەمان کە هەیە کۆنتینیوتیە لە کاتێکە کە ئێکس یەکسانە بە یەک و چییە لەگەڵەوەشە چییە دی ئێفی ماینەس یەک یەکسانە بە پێنج کەواتە ئێمە بێ بیرێک لەوە کەینەوە ئەو ئێفی ناقسەن یەکە کە یەکسانی کردو بە پێنج کەواتە ی نەخشیەکە ئەویش بۆ چییە؟ بۆ ئەوەیە کە بتوانم دانەیەکیان بدۆزمەوە. ئەویش بۆ کامیانە؟ بۆ نەخشەی دووەمە کە دوو ئێکس زایدەن بیە. کەواتە لێرەیە من چیم هەیە؟ ئەمەی یاوتی دێ ئەمەی یاوتی دێ ئەمە بۆچی بەکارهێن؟ ئەمە بەکارهێن بۆ ئەوە. بۆچی پێ بدۆزم؟ بۆی بتوانم بی بدۆزمەوە. کەواتە ئەوەڵێ کاتێک کە ئێفەکەت ناقسەن یەک بێ کاتە لە کامیانە دایانێتەوە؟ لەوەی دووەمیانە دایانێتەوە کاتە بۆی بتوانم بی بدۆزمەوە. کاتە ئێف یەکسان بێ بە ناقسەن یەک کەواتە یەکسانە بە چەند؟ یەکسانە بە دوو کەڕەتی ناقسەن یەک زایدەن بی بۆ یەکسانیشە بە چەند؟ بە پێنج. و یەک ئەمەش یەکەین کەواتە بەردەوامە بین لەسەری کاتە ناقص دوو زائیدەن بی یەکسانە بە پێنج ئەمەشیان بەرە بۆ دیو کاتە بی یەکسانە بە چی؟ یەکسان بە پێنج زائیدەن دوو و یەکسانیشە بە حەوت کاتە نرخی بیمان دۆزیەوە. کاتە نرخی بیمان دۆزیەوە ئەی باشە من نرخی بیم دۆزیەوە ئەی چۆن بتوانم نرخی ئەی بدۆزمەوە؟
کاته ام اف بگریک معنی اله کنتینیو کاته اله نقشه کم چیه کنتینیتیه کاته حدی فاصلش من هه که یکه کاته کنتینیتیه اله نقشه نیکه کواته به چی لو کاته که ام لو پیش کرد لنه منکانی پیش و که پروف معنی که که من سرما شرطه کن من جیوه جیوه کرد اما اگر او حال ام حدی یا بوتیه که بوی بیسر منی کنتینیتیه چون لای راست و لای چپ من برگر ایل یک و ایل دو ما ورگر که واته لیرش به همه شیوا نسی ایل یک یک سانه به ایل دو که واته ایل یک یک سانه به ایل دو ایسا جا چی لیه که واته ایل یک هینین که نقشه که یه که واته بم شیوا دو ای زایدن اکس توانی دو یک سانه به چی یک سانه به دو اکس زایدن ایمه بی یک من دوزی و چنه بیچنه حوته کواته حوت دانیم کواته لیره کواش من دوزی و چیه کن؟ اکسا کن بلایه که گر راو کنیش بلایه که کواته ایم او دوانه اکسا بی کواته ایم ایشه کن من چیه؟ ایشه کن من جه به جیه کن کواته ایسا کن کلکا کن کواته او نقشه بو شیو بی اکسا کن من هیا کواته اکسا ایش کواته اما چیه؟ اما کاته لیمیتی x با چی با یک و یک سانی شبه ایش با چی با کم نقشه هن با دو a پلاس x توانی دو یک سانه با لیمیتی x با یک با لیمیتی با چی نقشه کن با نقشه دو x زایدن حوت کواته من امام هی که پیتال کنتونیتیه کواته اما بوی بودانای بوی چی بیه بوی بزنی چون گران کاری کن زنی چی یکسانه که به چی ایسا من چیم کردوا اما اساسه که کواته ام دوانه یکسانه که کواته ام خطوی اکی دوی دسر ام بابته یعنی دسر ام خطوی ترین کواته ام خطوی اکی اما نه اما بو تیگشتیم کردم انج دوی ام خطوی دست بی اکی یعنی خطوی دوم او دست بیاری اینجا چیه که نقشه که چیه که لجهتی اکسا کن چی دانی یکیان با دانی بوی بتوانم ایش دوزمو کواتا دو کراتی یک زین دو کراتی ای عفو اما ای کواتا یک توانی دو یک سانه با دو کراتی یک زایدن حوت کواته کاته دو ای ناقص یک یکسانه با دو زاید حوت کواته لیره اکاته دو ای یکسانه با اما اکاته چن اکاته نو او یک کجبیت او دیو ابیت موجب زایدن یک کواته اکاته چی؟ این زایده نقصه اما زایده ببور اما زایده اما زایده که وقت اما ببین اودیو ابت ناقص ببورن که وقت که چی که دو ای یکسانه به هشت که وقت ای یکسانه به چند یکسانه هشت لسر دو و یکسانه به چند یکسانه به چوار فقط نرخی ایو بیم دوزیو ایو بیم دوزیو بی یک سانه با چند یک سانه با حو و ایش یک سانه با چند یک سانه با چوار که حتی فانکشنکه من بام شویده فانکشنکه چه بیدو حالده یک سانه هر دو حالده که بانسی تو باید با همان شیوا که حتی اکاتا چی اکاتا هشت زایدن اکس توانی دو اکس یک سانه یک اوکی تریشن دو x زائد حوت تكتر لا يك كاتا نقشة كمان بوشي اليهود اميش نموني شكو تايم بهنا نموني كتر من ما اماش نموني كتر امان اكسبونشالي ديه انجا ساين بي كو ساين بي هاج كامي كامي امي هيج كشيك من نيه لقلنا انجا ما كبزاني كونتونيوان كونتونيوان كاتا علي
الی فانکشن کم کنترلی و کاتی که x اکسن به صفر کواته ایم کاتی که دست کم با شرط شروط کنی که همان که سه شرط یکمیان که دست بیه که کاتی یکم چیه یکمیان f صفر لکمیان جیه بیتو دی دو هم دانه چون که یکسانی لگلاه کاتی یکسان به چی؟ یکسان به نو صفر توانی دو ما صفر زائد صفر زائد یک و یکسان به چند؟ یکسان به یک لبروی حد فاصل بینی ها دو کانا کاتب ال یک و ال دو بدوزینو به همان فکری پیشو کالن در راسولای چپ کاتی اما ایشکر منوه کاتل لیمیت x بو چند بو صفر لها نیک مصدره دا چه زائده نیک دانه یعنی بلای راست کاتا راستا کی رایت هنه کات دانه کپیزش ناکه دانه صفر موجب سالب هیچ مشکلی اگنه چکه همه قیمتی بو دانه کاتا چیه کی کاتا من داینانه اعتیادی اگه داشینی زور اعتیادیه وی من لای راست و لای چپ کاتا من راستا که ورگرم لبیده ده با چی؟ اما شرطی دو همه کاتا ال یک و ال دو به یکسان بیه که بوی بزارم لیمیتی ها به انجا دوانم این کم شرطی سیمی و سر جیبه جیبه کاتا نو اکس توانی دو زایدن اکس زایدن یک کاتا لیمیتی که لابو نرخکان دانه نو صفر توانی دو زایدن صفر زایدن یک یا اکسان شبه یک اما چیه؟ اما L یک کارت رایت کارت ام رایتی که اما همانه اتنی بنا الیل یک زایدی بودنی تا بلام ایسا حالتی دو هم که همانه کارت چپکه اگر چپ بو ان دنک مزدرا من بنا قصدانه کارت حالتی لفتکی لفتکی که من ای اوس اکسا که چکا کب چکتره کارت چیه که نیمه؟ کاتا ای اوز اکس کاتا که بمانه چی کن لیمیت کلا برین کاتا کاتا ای اوز پاور صفر و هر شتیک من هبه سین پاور صفر اکس پاور صفر هر شتیک پاور صفر بو اکاتا یک کاتا ال یک اما لفتا که عفو اما لفت کاتا حالتی لفت و رایتا که کاتا اما ال دو ال یک یکسانه به ال دو کاته لیمیت اگزیست اما یعنی لیمیت اگزیست که لیمیت اگزیست و کاته شرطی سیم یه تنها شرطی سیم جلا چی؟ اله لیمیتی اکس که چی با صفر با فانکشنه که یکسانه با فانکشنه که صفر با تیتا عویز کرده تو كاتا it is continue كاتا continue اما شان محاضري continuity كوتايم بهنا ان شاء الله سركتوا